سڵاوی خوای گەورەتان لێبێ خوێنکارانی پۆلی دوانزەی زانستی، من مامۆستا سامان عەبدولڕەحمانم. ئەزیزانی من، لە زنجیرەی شیکاری پرسیارەکانی خۆم کە پشت بە خوای گەورە بۆتان تۆمارەکەم، یەکێک لە پرسیارەکان ئەم پرسیارەیە، هەم بۆ ئیمتحانی شەستەکە گرنگە، هەم بۆ ئیمتحانی وزاری گرنگە. لە بەشی چوارە پرسیارەکە سەر بە بابەتی بەشی چوارە. پرسیارەکە داوای چی ئەکات؟ داوای خاڵی شلۆق و ماوەکانی ڕوو لە زیاد بوون دەکات. ئەزیزان، ئێمە ئەبێ بزانین کاتێک باسی خاڵی شلۆق و ماوەکانی ڕوو لە زیاد بوون بکات، واتا داتاشراوەی یەکەم ئەبێ داتاشراوەی یەکەم یەکسان کەی بە سفر. دێین ئێمە چی ئەکەین؟ ئەم نەخشەمان هەیە، داتاشراوی یەکەمی دێنین یەکسان یەکەین بە سفر. داتاشراوی یەکەمی ئەوە لێکدانی دوو نەخشەیە، بە ئاسای لێکدان دەیکەیت، یەکەم وەکو خۆی داتاشراوەی ئی ئێکس هەرەکاتەوە خۆی، زائیدەن دووەم وەکو خۆی کە ئی ئێکسەکەیە، داتاشراوی ئێکسەکە ئەکاتە یەک، نەشی نووسی کێشە نیە. باشە گیانی من، ئەمە بریتیە لە داتاشراوی یەکەم. ئێستا تۆ داتاشراوی یەکەمت هەیە، ئینجا دێی داتاشراوی یەکەم دێنی چی لێکەیت؟ یەکسان یەکەی بە سفر. ئەگەر دیقەت بگریت لە بەینی ئی ئێکسێک و ئی ئێکسێک لەبەرئەوەی نێوانیان کۆیە، کەواتە ئی ئێکسێک بە هاوبەش وەرەگرم. کەواتە ئی ئێکسێک دێین چی ئەکەین؟ دێین ئی بە توانی ئێکسێک بە هاوبەش وەرەگرین. لێرە چی ئەمێنێتەوە؟ لەم بەشە ئێکس ئەمێنێتەوە. زائیدەن لە بەش لەم بەشەش بەردەمەکەی ئەمێنێتەوە، بەردەمەکەی بریتیە لە یەک. ئەمە یەکسان یەکەم بە سفر. ئینجا ئێستا ئێمە دوو کەوانەمان بۆ دروست بووە خوێنکارانی ئەزیزی پۆلی دوانزە، هەر کاتێک دوو کەوانەت هەبوو نێوانیان کەڕەت بوو، ئەبێت جارێکیان ئەم کەوانە یەکسان کەی بە سفر، جاری دووەمیان ئەم کەوانە یەکسان کەی بە سفر. کەوانەی یەکەمیان یەکسان ئەکەین بە سفر، ئی ئێکس یەکسانە بە سفر، یان کەوانەی دووەمیش یەکسان کە بە سفر، ئێکس کۆی یەک یەکسانە بە سفر. بەڵام خوێنکاری بەڕێز یەک شت بزانێت لە ئیدا زۆر زۆر موهیمە. تێبینیەک بزانێت ئی بە توانی ئێکس قەت قەت یەکسان نابێت بە سفر و ئی بە توانی ئێکس قەت قەت یەکسان نابێت بە ژمارەیەکی سالب، هەمیشە ئی توانی ئێکس ژمارەیەکی چیە؟ موجەبە. ئاگاداری ئەو قسەیە بە باشە، قەت ئی یەکسان نابێت بە سفر، ئی ئێکس یەکسان نابێت بە سالب، ئی هەمیشە ژمارەیەکی موجەبە. کەواتە ئەمەیان لا ئەبەین، ئەمەیان یەکسان نابێت بە سفر، نرخی ئێکسمان دەست ناکەوێت ئەلەمەیاندا. ئەمەیان بەرە ئەو دیو، ئەم ئێکسەیان بەرە ئەو دیو، کەواتە ئێکس یەکسانە بە ناقسەن یەک. ئەمە نرخی ئێکسەکەتە. ئەم نرخی ئێکسە ڕاستەوخۆ ئەبێ بە بەهای شلۆق. بۆچی مامۆستا ئەبێ بە بەهای شلۆق؟ لەبەر ئەوەی لێرە بوارەکەی بریتییە لە ژمارە ڕاستییەکان. کەواتە ئەم ئیە، ئەم ناقس یەکە یەکسەر بەهای شلۆقە. بۆ دۆزینەوەی خاڵی شلۆق، ئەو نرخەی کە دەستمان کردووە، ئەو بەهایەی کە دەستمان کەوتووە، ئەچین لە ناو نەخشەکە دای ئەنێینەوە. بۆ ئەچین لە ناو نەخشە ئەسڵیەکە دای ئەنێینەوە بۆ ئەوەی نرخی وای پێ بدۆزینەوە. کەواتە ئەڵێین ئێفی ناقسەن یەک یەکسانە بە، لە شوێنی ئەو ئێکسە و ئەو ئێکسە چی دائەنێین؟ ناقسەن یەک دائەنێین. کەواتە بە، بوو بە چی؟ بوو بە ناقسەن یەک ئی بە توانی ناقسەن یەک. باشە ئەم ناقسەن یەکە ئەچێتە سەرەی کەرتەوە، ئەم ئی توانی سالب یەکەش مادام توان سالبە ئەچێتە ژێرەوە ئەبێ بە موجەب. کەواتە خاڵەکە بوو بە چی؟ خاڵەکە بوو بە ناقسەن یەک و ناقسەن یەک لەسەر ئی. بوو بە ناقسەن یەک و ناقسەن یەک لەسەر ئی. ئەوە بریتییە لە خاڵی شلۆق. بریتییە لە خاڵی شلۆق. ئەمە خاڵی شلۆقەکەمان. ئەو داوا چیشی کردووە؟ ماوەی ڕوو لە زیادبوون و کەمبوونی کردووە. ئەزیزانم بۆ ماوەکانی ڕوو لە زیادبوون پێویستە خشتەی گۆڕان دروست کەم. خشتەی گۆڕان چۆناهیە؟ ئێکس، ئێف فەتحە ئێف. بەو شێوەیە بوارەکەی بریتیە لە ناقس ئینفنتی بۆ موجەب ئینفنتی، ئەو نرخی ئێکسەی کە بۆت دەرچووە دێی لە ناوەڕاست دای ئەنێیت، باشە کە لە ناوەڕاست دادنا دێیت لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر ژمارە تاقی ئەکەیتەوە بۆ ئەوەی بزانیت هێماکەی ئێ فەتحە موجەبە یاخۆد سالبە، لە ناقسەن یەک بچووکتر سالب دووە. ئەچین لە کوێیا دای ئەنێین؟ لە ناو داتاشراوەکەیا دای ئەنێین. بەڵام ئەها سەیری کە با من ڕێگایەکت پێ بڵێم کارئاسانیت بۆ بکەم لە ئیمتحانی وزارییا. ئەو سالب دووەی کە وەرت گرتووە لێرە دای مەنێ لەبەر ئەوەی تۆ لێرە کوتوتە ئی هەمیشە ژمارەیەکی موجەبە کات مەکوژە کەواتە ناقسەن دوو زائیدەن یەک ئەکاتە سالب سالب کە ڕەتی موجەب ئەکاتە سالب ئەمە بریتیە لە سالب ئینجاکانە لە خۆی گەورەتر بریتیە لە سفر. سفر کۆی یەک ئەکاتە موجەب، موجەب کە ڕەتی موجەب ئەکاتە موجەب. کەواتە ئەزیزانم ئێمە ئەزانین ئەگەر داتاشراوەکەمان سالب بێت نەخشەکەمان ڕوو لە کەمبوونە، ئەگەر داتاشراوەکەمان موجەب بێت نەخشەکەمان ڕوو لە زیادبوونە. ئەو داوا چی لە تۆ کردووە؟ ماوەی ڕوو لە زیادبوونی لێ داوا کردووی. کەواتە ناقسەن یەک بۆ موجەب ئینفنتی. کەواتە بریتییە لە ناقسەن یەک بۆ موجەب ئینفنتی.